لە منیش تێکدا بە قوربان، بەخوا قسم بۆ ناکرێ. والسلام علیکم. بۆیە لەش ساغی یەکێکە لە نیعمەتەکانی الله سبحانه وتعالى. گەر تەتەوێت بزانی لەش ساغیەکەی تۆ چ نیعمەتێکە کە وتار ئەدرێ، ڕجاء قسە مەکەن، یا ئەبێ من بێدەنگ بم یا ئەبێ تۆ بێدەنگ بی. کەواتە لە کاتی وتاردانە خۆت مەشغول مەکە بە هیچی ترەوە، ئیش و کارت هەیە بە زۆر لێرە دانەنیشتی، بڕۆ لە دەروی مزگەوتەکە ئیشەکە تەواو بکە. وەی لە ساغی یەکێکە لە نیعمەتەکانی الله سبحانه وتعالى. هەر کەسێک بە قوربان لەگەڵ تۆمە. لە ساغی یەکێکە لە نیعمەتەکانی الله سبحانه وتعالى کە تۆ هەت بوو بۆی هەست بەم نیعمەتە بکەی، بڕۆ سەرێک لە عیادەکان بدە، سەرێک لە خەستەخانەکان. منیش لە منیش تێکدا بە قوربان، بەخوا قسم بۆ ناکرێ. والسلام علیکم.